چارەسەری ئازارەکانی سۆڕی مانگانە. ئازاری سۆڕی مانگانە کێشەیەکی بەربڵاوە لە ناوخانماندا بە تایبەت لە کچان و ژنانی گەنجدا. هۆکارەکانی بە دیاریکراوی نەزانراون چارەسەرەکان بریتین لەمانە. بەکارهێنانی دەرمانی ئازار شکێن. بەکارهێنانی پەڕۆی گەرم یان جەوەنەی پڕ لە ئاوی گەرم بخرێتە سەر سەگ بۆ خاوکردنەوەی ماسولکە گرژەکان. هەندێک وەرزش و جوڵەی تایبەت وەک یۆگا. شێلانی بەشی خوارەوەی سەگ بە تایبەت چەند ڕۆژێک پێش دەستپێکردنی سۆڕی مانگانە. خواردنی خۆراکی تەندروست بە تایبەت ماسی و میوە و سەوزەکان.